ژنیان کۆ گواستەوە لە گوندی هینیان بەس ساجەمانیان پیکەرە گۆند بوو باشە باش زارا وەختی خۆخۆ ئەو خانی سەبە و ئەو کارەبای و ئەو شتانە نەبێت سرارشکە بۆ لەبەر سرارشکەی دانیشتن ماری هەموو گازۆکان هەموو والله ڕاستەکە ئەشە بیداوە بانی هەخرەبین هەر قسانەکەین بەسیەکەم و پارتێکەم و ئەگاز بەحسی هەمانەکەی بەحسی هەمانەکەی خۆدا ئەگەر ئەو حەیرانە بێ و لۆ یادگاریە هەتا سەد